سەودیرانی سیاسی لە شاری کرکوک گەشتکرای دەکەن کێشەکانی کرکوک لە ڕێی دیالۆگی نێوان پێکهاتەکانەوە سارەسەر دەبێت و ڕاشی دەگەیەنن داواکردنی بارێمکردنی کرکوک لەلایەن بەری تورکمانی عێراقەوە کارێکی نادەستوورییە. زۆر جارە و بڕیارانەی کە ئیدەن یاخودە و کارانی کاری لەسەرەکەن لە خزمەت دانیشتوانی کرکوک و تورکمانەکانی کرکوکشانیە و من پێشم وایە UN خۆیەکێکە لەو ڕێکخراوانی هیچ کێشەیەکی لە جیهانە تا ئێستا چارەسەر نەکردووە و هەرچی کێشەیەک ئەوان دەسی بۆ بن کێشەکە ئیتر بە پشتا ئەکەوێت و نایڵن چارەسەر بێ و ئێمە بۆ داهاتووی کرکوکیش باوەڕمان وایە هەموو نەتەوەکان لە کرکوک لەسەر خاچی کورسانە ژێن و مافی خۆیانیان هەیە و ئێمە بۆ خۆشمان لە حیوارانی لەگەڵ هەموو لایەنەکانە بۆی بگەینە نەتیجەیەک کە کرکوک و کرکوچیەکان پێی ڕازی بێ. بەداخەوە تا ئێستا لە لای سیاسیەکانی تورکمان لە عێراق واتە سەورەکەن کە هەموو ئەو ناوچانەی کە لە ژێر دەسەڵاتی هەرێمی کوردستانە و لە ژێر دەسەڵاتی پێشمەرگەیە ناوچەیەکی ئەمین نییە بۆ ئەوان و ئەو ناوچانەی کە لە ژێر دەسەڵاتی حکوومەتی عراقیە ئەمین ئەبێ بۆ ئەوان، بەڵام مێژووی هەردوو گەل کورد و تورکمان ئەمەی لە عێراق چەسپاندووە کە نە ئێمە وە گەلی کورد نە ئەوان وە گەلی تورکمان هەرگیز ئارامیمان لە بەغدا نەبینیوە. بەرەی تورکمانی دایمەن هەموو کێشەکانی یا ئەباتە دەرەوەی عێراقی یا عیباتە بەغا نایە لە کەرکووک چارەسەری بکات، چکە ئێمە کە لە یەک ماڵێکا دانیشتوینە هەمومان کورد عەرەب تورکمان لەم شارە مەسیحیەکەن، کێشەکان ئەگەر ناو خۆمانە چارەسەر بکەین باشتر وایە لە بەرەوەی ئەو کاتە هەموو لای پشتگیریمانەکە. من پێم وانە ئەمە متحیدە UN بتوانانی ئەم کێشەیە چارەسەرکە وا دیارە ئەو خایتە سیاسی کە ئەوان دایان ڕشتووە باسی لێ دەکەن کە UNش بەشدار وە لە کۆبنەوەدا، ئەوە هیچ تەعبیر لە واقعی و مەفاهیمی سیاسی تورکمانی ناکاتن و تورکمانیش بە خۆشتان دەزانن تورکمان لە واقع دەژی لە شاری کرکوک کە پابەندە بە دەستوری هەمیشی عێراقەوە، دەستوریش ڕێشوێنی خۆی بۆ دیاری کردو لە مادەی 140 وا دیارە ئەوان دەیانەوێت بە خاریتە سیاسیەکی بە ناوی خاریتەیەکی نەخشەڕێگایەکی تورکمانی هەندێک ئاروگۆڕی سیاسی بکەن قەراری سیاسی بدەن، مام قەراری سیاسی جێ خۆی ناگرێتەوە. بە بڕواندامێکی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش دەبوو بەری تورکمانی ئەو پرسەی لەگەڵ پێکهاتەکان باس کردایە بەر لەوەی هەوڵی ئەوە بدات کە داوایەکی لەو جۆرە پێشکەشی نەتەوەی گرتوەکان بکرێت. هەندانی ئەم مۆتەمەرە لە ڕێگای دیارە لە شوەیە لە دەوڵەت ئیقلیمیەکانەوەی لەبەرەوەی بەڕاستی UNش تەداخلی ئەم مەوزوعی کردووە. پێم وایە ئەبوایە زیاتر داوای شارە سەدارایەکانی کرکوشام کردایە پێشەوەی مۆتەمەرام کردایە زیاتر باسی لە کێشەی کرکوشام کردایەوە. ئێمە هیچ کێشەیەکمان نییە کە مۆتەمەرەکەن، بەڵام ئەو نەتایجانەی کە لێی دەرەکەوێت ئەو مقترەحاتانەی کە هەیانە ئەوە گرنگە بۆ ئێمە بزانین مەبەستیان چیە لە بەستنی ئەم مۆتەمەرە و ئەویشی خۆتان نەزانن ناوچە دابڕاوەکان مادەی 140 مادەیەکی دەستوریە زیاتر هەمومان جەختخینە سەر ئەوە ئەو مادەیە تەطبیقێکەوە ئایا کرکوک بەچی لایەنێکە ساغە بێتەوە. ڕۆژانی 16 مانگە ژمارێک لایەنی تورکمانی کۆنفرانسێکیان لە بەغدا ساز کردووە و داوایان کردووە کرکوک بکرێتە هەرێمێکی سەربەخۆ لە کاتێکدا دەستور سەرەسەری بۆ کێشەکان داناوە کە ئاویشان زامدانی ڕیفراندۆمە بۆ یەکلاییکردنەوەی سارنووسیە و ناوچانە بە پێی مادەی 140 دەستور. عومەر غەریب، کورساد نیوز، کرکوک.